لەکەلارەوە پێم نێرمان شەرمین علیمان لەگەڵدا شەرمین سڵاو لێبێ و بەیانیت باش لەکەلار چی دەگوزەرێت؟ سلاو لارا بیانیت باش سلاو لە تۆ لە بینەرانی کێنێن ئێمە ئێستا لە بەردەم بەڕێوەبەرایەتی گشتی پەروەردەی گەرمیانین ئێرە شەقامی بەردەم بەڕێوەبەرایەتی گشتی پەروەردەی گەرمیانە لێرە بە سەدان خوێندکاری پۆلی دوانزەی ئامادەیی بەشەکانی زانستی وێژەییەوە هاتوونەتە ئێرە ئەوان داواکەن کە پرۆگرامەکانی خوێندنیان بۆ تاقیکردنەوەکان بۆ کەم بکرێتەوە بۆ زانیاری زیاتر و داواکاریەکانیان منەچمە لای چەند خوێندکارێککە ئێستا لەگەڵ ئێمەیان ئەگەر تۆ بیتە ئێرە و پێمان بڵێ داواکاری ئێوە بەوردی چیە بە ئێمە و بینەران بڵێ تا بەخێرهاتنی کەناڵەکەتان دەکەم منۆک و خوێندکارێکی پۆلی دوانزەیەم هاتم دژی ئەم پەروەردەیە ئەم ڕەنارەزایەتیە دەربڕم ئەوش لەبەرەوەی بەڕای من ئەمە ئەم پەروەردەی پەروەردەی ئینسانیەت نییە پەروەردەی فەشەلیەتی ئینسانیەتە لەبەرەوەی یعنی ئەم پەروەردەیە خوێندکار بەڕاستی لەناوە بە تۆ وەرە لە دوای 12 ساڵ خوێندکار بە معادلی 68 شەوە نەماڵە ئەمێنێتەوە یعنی ئەمە خۆی لەخۆی ئەمە یعنی بێمانای مرۆڤ دەرەخایێنێتێستا ئەمانەوێن پەیامی ئێمە ئەوەیە منهج کەم بکرێتەوە لەبەرەوەی ئەو ماوەکەمەیە ڕاستی منهج تەواو ناکرێت بۆیە داواکاری سەرەکی ئەمەیە ئەوەیە کە منهج کەم بکرێتەوە لەگەڵ کاتەکە بەڕاستی زۆر کێشە مامە دروست بووە لە کاتی خوێندنە هیچ پێ ناگەین بەو شێوەیە کە ئەم کاتی ئێستا هەیە و لەگەڵ ئەو شەش ڕۆژەکە ئێستا کراوە بە 30 ڕۆژ ئەمە گەورەترین کێشەیە یعنی ئەبێ مناعاتی تەلەبەش بزان کە چۆنە لە کاتی وەزعی دارایی وەزعی هەموو بابەت کێشەکان و کاتیا دروست بووە ئەبێ ڕەچاوی ئەو خاڵە ناخۆشانیش بکەم بەتابەتی بۆ تەلەبەش سوپاسانەکە سوپاس بۆ تۆ ئەگەر تۆش پێیتە ئێرە خانم پێمان بڵێ ئەتانەوێت چیتان بۆ بکرێت ئێمە دەمانەوێت کە مەنهەجمان بۆ کەم بکرێتەوە چونکە وەزیری پەروەردە دەڵێ بە کەمکردنەوەی مەنهەج ئاستی زانکۆکاندا دەبەزێت کەمکردنەوەی ئاستی زانکۆکان بە مانگی خوێندن دانابەزێت چونکە ئێمە لە ماوەی مانگێکە ناتوانین مەنهەج تەواو بکەین و داواکارم لە حکومەتی هەرێم کە مەنهەجمان بۆ کاتەوەیان کاتی داوامان بۆ زیاد بکات زۆر سوپاس سپاس بۆ تۆ سپاس بۆ بەشداری لەگەڵمانە دیارە گرتبوونەوە خۆ پیشاندانی ئەم خوێندکارانە دوای ئەوە دێکا وەرزی یەکەمی خوێندنی ئەمساڵ بەهۆی بایکۆت و مانگرتنی مامۆسایانەوە نەخوێنرا هەروەها بەهۆی نەچوونی مامۆسایان بۆ هەوڵەکانی خوێندن خوێندکاران نەیانتوانی ئەو پرۆگرامەی کە پێویستە لە وەرزی یەکەما تەواو بکرێت تەواوی بکەن ئێستا داواکاری ئەم خوێندکارانەی کە لێرەن و بە سەدان خوێندکارن گرتبوونەتەوە لە بەردەم بەڕێوەبەرایەتی پەروەردەی گەرمیان ئەوەیە کە مەنهەجیان بۆ کەم بکرێتەوە یان پرۆگرامەکانی خوێندنیان بۆ کەم بکرێتەوە چونکە ماوەی خوێندنی ئەمساڵ کەم بوو مەنهەجەکەش وەکو ساڵانی ڕابردووە بۆیە ئەوان داواکاری ئەویانێ مەنهەجیان بۆ کەم بکرێتەوە تاوان بتوانن بە نمرەیەکی باشەوە ئەمساڵ تێ بپەڕێنن بەڵێ بەڵێ سوپاس بۆ پێیام نێرمان شەرمین عەلی کە ڕاستەوخۆ لە کەلارۆ لەگەڵمان بووی سوپاس بۆ زانیاری